باس لە یەکەمین کۆمەڵگەی تەکنەلۆجی خاوەن پێداویستی تایبەت ئەکەین کە بۆ خزمەتکردنی کەمئەندامان و خاوەن پێداویستیە تایبەتەکان مامۆستا بەختەوەر بارزان دروستی کردووە. مامۆستا بەختەوەر بارزان هەم داهێنەر لە بواری تەکنەلۆجیا و کاری داهێنان دەکات لە تەکنەلۆجیادا ئەپ دروست دەکات و هەروەها مامۆستای زانکۆیە و لە هەمان کاتدا خۆشی خاوەن پێداویستی تایبەتە. ئەچینە لای بەڕێزیان تا زانیاری زیاتر وەرگرین لەسەر پلاتفۆرمەکە. مامۆستا بەختەوەر سڵاوت لێبێ ئەم کاتەت باش. مامۆستا بەختەوەر بەخێر بێیت. بەناوی خوای گەورە میهرەبان زۆر زۆر سوپاس کاک ڕەوەند زۆر سوپاس خاتوون زۆر سوپاس بۆ ئەم دەرفەتە کە ئێمە ئەمڕۆتان ئێمەتان بانگێشت کردووە بۆ بەرنامەکەتان و بۆ ڕاگەیاندنی و بڵاوکردنەوەی کە ئەم کۆمەڵگایە کە ئێمە ڕامانگەیاندووە کە تایبەتە بە خزمەتکردنی کەسانی خاوەن پێداویستی تایبەت و یەکەم شتیش تەکنەلۆجیا چونکە ئێمە زانین تەکنەلۆجیا خزمەتکاری هەموومانە بۆیە ئێمەش ئەبێ کار بۆ بکەین کە تەکنەلۆجیا بکەین بە خزمەتکاری خاوەن پێداویستی تایبەتەکان کە تا ڕادەیەکی زۆر باش خاوەن پێداویستی تایبەتەکان پێویستیان پێیەتی و ئەتوانێ بێ بە ئاسانکارێکی زۆر باش بۆیان. بەڵێ مامۆستا پێش ئەوەی بێینە سەر ئامانجی پلاتفۆرمەکە باسمان لە ئەم داهێنانە بۆ بکەی و باس لە پلاتفۆرمەکە بکەین ئەم کارە بۆ چی ئەکەن و چۆن ئەتوانێ خزمەت بگەیەنێت؟ زۆر زۆر باش ئێمە ئەزانین لە ڕۆژگاری ئێستا تەکنەلۆجیا بۆشایەکی زۆر زۆر گەورەی پڕ کردۆتەوە نەک زۆربەی زۆری ژیانمان بووە بە تەکنەلۆجیا زۆربەی زۆری سێکتەرەکانی ژیانی گرتووە و هەموو تاکێک لە کۆمەڵگای پێویستی بە تەکنەلۆجیا هەیە و ئەگەر ئێمە بێین وردتر سەی بابەتەکە بکەین لە کۆمەڵگای ئێمە چەند چینێکی جیاوازمان هەیە کەسمان جیاواز نین هەموومان پێکهێنەری کۆمەڵگە ئەم کۆمەڵگایین بەڵام پێویستەکە هەموو تاکێکی کۆمەڵگا بەو شێوازەی کە پێویستیەتی ئاسانکاری بۆ بکرێ کە بتوانێ دەستی بە تەکنەلۆجیا بگا و سوود لە تەکنەلۆجیا ببینێ و بۆیە ئێمەش ئەم کۆمەڵگایەمان ڕاگەیاندووە و ئامانجی سەرەکیمان کەسانی خاوەن پێداویستی تایبەت و کەمئەندامانە چۆن هەموو تاکێک لەم کۆمەڵگایە کە ناخاوەن پێداویستی ناکەمئەندامە دەتوانێ فێری هەر بوارێک بێ لە بواری تەکنەلۆجیا لە هەر بوارێکی تر لە ڕێگەی کۆرسی تایبەتمەندەوە لە ڕێگەی فێرکاری و لە ڕێگەی هەر شتێکی ترەوە. لەوانەیە کەسانێک خاوەن پێداویستی تایبەت تۆزێ بە وردتر شتەکانیان پێویست بێ، لەوانەیە پێویستیان بە ڕوونکردنەوەیەکی زیاتر بێ. بۆیە ئەم کۆمەڵگایە تایبەتمەندە. بۆیە لە ئێمە لەم کۆمەڵگایە هەوڵێین بە شێوازێکی وردتر و چڕتر کار لەسەرەوە بکەین کە کۆرسی تایبەتمەند دابین کەین بۆ کەسانی خاوەن پێداویستی. ئەگەر ئێستا کۆرسێک لەوانەیە بۆ کەسێکی ئاسایی دروست کرێت بە دوو سەعات فێری بەرنامەی کۆمپیوتەر بێ، لەوانەیە خاوەن پێداویستیەک پێویستی بە ڕوونکردنەوەیەکی زیاتر بێ، لەوانەیە 4 سەعاتی پێویست بێ. ئەو کاتە ئێمە یین لە ڕێگەی ئەم پلاتفۆرمەوە هەموو کەسانی خاوەن پێداویستی تایبەت ئاگادار کەین کە پلاتفۆرمێکی وا هەیە بەم شێوازە بێنە پێشەوە، ئێوەش هەوڵ بەن سوود لە تەکنەلۆجیا ببینن بۆ چونکە داهاتوو بۆ تەکنەلۆجیایە، هەموو کەسێک مافی ئەوەیە کە فێر ببێت و سوودی لێ ببینێت و لە داهاتوویەکی باش بۆ خۆی دابین بکا. چونکە هەموو تاکێک حەزەکا هەمیشە خۆی سەربەخۆ بێ، هەوڵە خۆی شتێک فێر بێت کە خزمەت بە خۆی بە کۆمەڵگاکەشی بکات. زۆر باشە ئەم کۆمەڵگایەی کە خۆت ئاماژەت پێکرد لە کەیەوە دامەزراوە و چەند ئەندامی هەیە لە ئێستا و هەروەها پلاتفۆرمەکەش لە کەیەوە دامەزراندووە؟ بۆ ڕوونکردنەوەی زیاتر لەسەر پلاتفۆرمەکە ئێمە پێشتر گروپی بەختەوەریمان هەیە کە دوو ئامانجمان لە گروپ بەختەوەری گەڕاندنەوەی هیوا بە کەسانی خاوەن پێداویستی تایبەت، کەسانی خاوەن پێداویستی ئەگەر تۆ نەیەیت هیوا نەخەیتە دڵیانەوە و یانی پێویستەکا هیوایان پێ ببەخشیت، پێویستەکا وزەیەکیان بیتێ بۆی کە بەردەوام بن، بۆی هەستنەوە سەر پێ ئینجا ئەتوانن دەست بە کار بکەن و دواتریش ئاشتکردنەوەیان لەگەڵ کۆمەڵگا. تۆ هیوات پێ بەخشین پێویستەکا بیانهێنیتە ناو کۆمەڵگا بۆی کۆمەڵگا ببینن، ڕووە جیاوازەکانی کۆمەڵگا ببینن، بزانن چۆن لەگەڵ کۆمەڵگا مامەڵە ئەکەن و کۆمەڵگەش بزانێت چۆن لەگەڵیانا مامەڵە ئەکا. و ئەم کۆمەڵگایەش بەشێکە لە گروپی بەختەوەری کە ئێمە 16 3 2023 ئەمساڵ ڕامانگەیاندووە و ئێمە کارو چالاکیمان هەیە لە شوێنەکان تا ئەو کاتەی کە پلاتفۆرمەکە بە تەواوەتی بەردەست دەبێ و و هەوڵێین کۆرسەکان ئامادە کەین چونکە کاتی وێت کۆرس ئامادە کردن و شتی بەڵام ئێمە پلاتفۆرمەکەمان ڕاگەیاندووە ئاشنایەکەین بە هەموو شوێنەکان ئەچین لە ڤیستیڤاڵەکان بەشداری ئەکەین لە چالاکیەکانا بەشدارە بین بۆ خەڵکی ڕوونەکەینەوە کە ئێمە ئامانجمان ئەم کۆم ئامانجی ئەم کۆمەڵگایە چیە بە نیازی چین هەموو شتەکان بۆ ئەوەی خەڵک بەرچاو ڕوون بن و بتوانن زۆرترین هاوکا ئەوانیش هاوکارمان بن چونکە هەموو تاکێک لەم کۆمەڵگایە ئەتوانێ هاوکاری ئێمە بێ بۆ ئەوەی کە بتوانین یارمەتی زۆرترین کەسانی خاوەن پێداویستی بین ئێمە گەر خۆشمان کەسێکمان خاوەن پێداویستی نەبێ لە ماڵەوە بێگومان لە ناو بنەماڵەکەمان لە لە چواردەورمان لە کۆڵانەکەمان لە شارەکەمان چەندان خاوەن پێداویستی هەیە کە ئێمە لەوانەیە خۆشمان بوێ لەوانەیە خۆشەویستیە ببێتە هۆکارێک کە من شتێکی تایبەت بۆ ئەو کەسە بکەم. لە ئێستادا کۆمەڵگاکەتان خاوەنی چەند ئەندامە؟ لە ئێستا کۆمەڵگاکەمان خاوەنی چوار ئەندامێکە، خاوەن پێداویستی تیا و ناخاوەن پێداویستیشی تیا، بەڵام ئێمە زیاتر زیاتر و زیاترێکین، دوای کە پلاتفۆرمەکە بەردەست بوو، ئەو کەسانەی کە لە یوتیوب کۆرس دروست دەکەن و هەر کەسێک بێ ئێمە پەیوەندییان پێوە ئەکەین و لە ڕێگەی کەناڵەکەشتانەوە کە بینەران ئێستا ئەیبینن ئەمەش ئەبێ بە دەرگایەکی نوێ بۆ کۆمەڵگاکە و ئەو کاتە ئێمە پەیوەندییان پێوە ئەکەین، بڵاوکراوەی خۆمانمان ئەبێ، داوایان لێ ئەکەین کە کۆرسی تایبەتمەندمان بۆ دروست کەن، ئیتر بە هەر شێوازێک کە خۆیان بیانەوێ. بەو شێوازانەی بۆ یاسا و ڕێسایانەی کە ئێمە داینێ چونکە کەسانی خاوەن پێداویستی لەوانەیە یاسا و ڕێسایەکی جیاوازتریان هەبێ بۆ ئەوەی کە شتیان بۆ دابین کرێ ان شاء اللە کۆمەڵگاش هەموو شتێک لە شتێکی بچووکەوە دەست پێکا بەڵام هەمووی پێویستی بە بەردەوامی و کۆڵنەدانە کە ئەمەش وەکو تاکی خاوەن پێداویستی خودی خۆم و چەندها کەسی خاوەن پێداویستی کە لەگەڵمان کارەکەن ئێمە هەموومان تاکە ئامانجمان ئەوەیە کە بتوانین لە داهاتووە کەسانی تاکی خاوەن پێداویستی لە کوردستانا بەهێز کەین کە هیچ ڕێگریەکیان نەمێنێ. چۆنێتی بەشداری کردنی خاوەن پێداویستی تایبەت چیە چۆنە لەم پلاتفۆرمەیا؟ زۆر زۆر. خاوەن پێداویستیەکی تایبەت زانیاری لەسەر پلاتفۆرمەکە نیە و ئێستا بینەری بەرنامەکەیە چۆن بتوانێ بەشدار بێت لەگەڵ؟ زۆر زۆر باشە ئێمە ئەزانین چەنەها پلاتفۆرمی فێرکاریمان هەیە تۆ ئەتوانی وێبسایتە نێودەوڵەتیەکان Udemy ە ئەوانەی عالەم جیهانین Udemy ە ناوەکەی لەبیر چووە لە LinkedIn لە هەر شوێنێک لە هەر پلاتفۆرمێکی تر تۆ توانی کۆرس بەدەست بێنی لە ئێستا لە کوردستانیش وانەمان هەیە تی ئەکادیمیامان هەیە ئەوانە هەموویان کۆمەڵە پلاتفۆرمێکن کە چەندها کۆرسی جیاوازی تیایە بەڵام نەهاتووە بە شێوازێکی چڕتر و وردتر شتەکان دروست کات لە ئاستێکی مامناوەندا بۆ ئەم کەسە دروست کراوە بەڵێ. ئێمە کەین کە ئەم کۆرسانە دروست دەکەین کە یاسا و ڕێسا و تایبەتمەندی دانێین بۆ هەر کەسێک کە کۆرسێک دروست دەکات ئەبێ بە شێوازێکی وردتر دروستی کات بۆ یاسا و ڕێسایانەی کە ئێمە بۆیان دانێین. و دواتر کەسانی خاوەن پێداویستی لە ڕێگەی فێرکارییەوە، لە ڕێگەی بڵاوکراوەی فەیسبووک، social media، لە ڕێگەی ڕاگەیاندنەکانی وەکو بەڕێزی ئێوەوە، ئێمە پێیان ئەڵێین کە چۆن پلاتفۆرمەکە بەکار بن و چۆن بەشدار بن و تاکە ئامانجێکیش کە هەمانە کەسانی خاوەن پێداویستی بتوانن بە شێوازێکی خۆڕایی کۆرسەکان بەدەست بێنن کە کە یانی خۆی سەلماندی کە من کەسێکی خاوەن پێداویستیم ئەو کاتە لە هەموو وێبسایتەکە verification هەیە. یانی تۆ سەلماندن هەیە کۆمەڵە هەنگاو هەیە هەویەی خۆی نارد کە سەلماندی خاوەن پێداویستیە account ەکەی ئەتوانێ بۆ خۆی approve ی کا وە لە ناویا ئەتوانێ هەموو کۆرسەکان بە free بەدەست بێنێ وە هەر کەسێکیش ناخاوەن پێداویستی بێ لەوانەیە چەنەها کەس خولیای ئەوەیان هەبێ کە کۆرسێک بە پڕ زانیاری تر بە وردتر شتەکان ڕوون کرابێتەوە ئەو کاتە لەوانەیە بە نرخێکی کەمتر بتوانێ بەشدار بێ لە. بەکارهێنانی سادە و ئاسانە توانن هەموو کەس بێگومان ئەبێ بەکاری سادە بێنێت. و ئاسان بێ چونکە ئەبێ شتەکان سادە بکەینەوە بێگومان. ئەگەر یەکێک نەیتوانی بەکاری بێنێت. ئەو کاتە پێویستەکات تایبەتمەندی بۆ زیاد کرێ. ئێستا مەسەلەن لەوانەیە وتمان کۆرسەکان ئەبێ وردتر و چڕتر بن. بەڵێ. بۆیە ئێمە یاسا و ڕێسا دانێین. چونکە لەناو خاوەن پێداویستیشا تۆ ناتوانی بڵێی تەنها یەک جۆر خاوەن پێداویستی هەیە. ئێمە نابیستمان هەیە، نابینامان هەیە، لەوانەیە کەسێکمان هەبێ توانای جووڵەی دەست و قاچی نەبێ. ئایا ئەم چۆن مامەڵەی لەگەڵا ئەکا؟ ئەمانە هەموویان کۆمەڵە تایبەتمەندین دواتر ئەتوانرێ بۆ. ئەو وێبسایتە زیاد کرێت چونکە تۆ ئەڵێی خاوەن پێداویستی پێویستە ئەو وێبسایتە هەموو ئاسانکاریەکی بۆ هەموو جۆرێکی خاوەن پێداویستی تێدا هەبێت بە هەموو شێوازەکان بەڵام ئێمە مەبەستمان لە کۆرسەکان ئەوە بوو کە وردتر لەوانەیە دوو سەعات بخایەنێ بۆ کۆرسێک بۆ کەسی خاوەن پێداویستی چوار سەعات بخایەنێ ئێمە پێویستە کە شتەکان وردتر بکەینەوە وەکو خۆت وتت ئاسانتر بێگومان ئەبێ ئاسانتر بێ چونکە هەموو کەسێکی خاوەن پێداویستی ئەبێ وای لێ بکەیت بە ئاسانتر بە شتەکە بگات نەک لەوەی بێزار بێ. زۆر باشە تا ئێستا گڕوتینی ئەو کەسانەی کە خاوەن پێداویستی تایبەتن چۆنە بۆ ئەم کۆمەڵگەیە و بۆ پلاتفۆرمەکەش؟ زۆر باشە ئێمە ڕۆژانە کە خۆمان لە چالاکیەکان کە بەشدارە بین ئامانجی ئێمە چیە من ئەمڕۆ بۆ لێرەم و ئەچینە چالاکیەکانەوە بۆ ئێمە لەوێین ئەچینە ڤیستیڤاڵەکانەوە بۆ لەوێین ئەچینە پێشبڕکێکانەوە بۆ لەوێین وەک تاکێکی خاوەن پێداویستی ئێمە ئەمانەوێ پیشانی خەڵکی بین بێجگە پیشانی خەڵک پیشانی خاوەن پێداویستی تایبەتەکانی تریش بین چونکە لەوانەیە هەموو کەسێک گوڕوتینی ئەوەی نەبێ بێتە دەرەوە بەڵام تۆ پێویستەکان نمونەیەکی وا پیشان بی وزەیەکی وا هێزێکی وا پیشان بی کە تۆ تاکی خاوەن پێداویستی تۆ ئەتوانی تۆ توانات هەیە واتە ئەمە بە گوڕوتین بەخشین کاتێک ئەمە ئەچینە چالاکان چەندها کەسەمان بینن دەستخۆشیمان لێکەن چەندها کەس هاتوون وتویان ئێمەش کەسی خاوەن پێداویستیمان هەیە لە ماڵەوە پێیان ڕاگەیەنین ئەمە ئەبێ بە هۆکارێ بۆ ئەوەی کە گوڕوتینیان پێ ببەخشێ. تۆ پێویستەکات لەوانەیە بۆ ئێمە زەحمەت بێ، لەوانەیە ماندوو بی، بەڵام کە ئەزانی چەنەها کەس دڵخۆشە بن، بینیویشمانە، یانی ئەوە نەبێ بڵێم نموونەمان نییە. ئێمە چەنەها کەسی تر هەیە پەیوەندیمان پێ ئەکا ئەڵێ حەزەکەین بەشدار بین لە چالاکیانە. ئامانجمان ئەوەیە کە زۆرترین خاوەن پێداویستی بێنە پێشەوە. ئێمە کە خۆمان بەشدارەبین، ئێمە کە خۆمان ئەم کارانە ئەکەین، ئەم پلاتفۆرمە دروست ئەکەین، ئەم چالاکیانەمان هەیە، ئەم گروپانەمان هەیە بۆ خاوەن پێداویستی، تەنها ئامانجمان ئەوەیە زۆرترین کەسی خاوەن پێداویستی بێنە پێشەوە. ئێمە ئەمانەوێ هێزی کەسانی خاوەن پێداویستی و توانا ڕاستەقینەکەیان پیشانی کۆمەڵگە بیەین کە ئێمەش توانامان هەیە، کە ئێمەش توانین هەموو شتەکان بکەین و سوپاس بۆ خوا زۆر کەس لای ئێمە نامە ئەنێرن و لەگەڵمانن. پشتگیریمان ئەکەن و ان شاءاللە لە داهاتووشا ئێمە ئەگەر بتوانین لەوانەیە چالاکی تایبەت بە خۆمانمان هەبێ ئیتر ئەوەش پێویستی بە پشتیوانی و لەوانەیە پێویستی بە کاتیش بێ بەڵام ئێمە بێ هیوا نین چۆن پێشتر هیوامان هەبوو تا ئێستا هێناومانە و تا ئەمڕۆش کە خودی ئێمە لێرەین و ئەمە هەمووی پێویستی بە هیوا و وزە و بەردەوام بوون بووە و ان شاءاللە پێتان ڕاگەین پشتیوان بە خوا ئێمە بەردەوام ئەبین و ان شاءاللە شتی زۆر باشتر و جوانتر لە ئێمە و لە کۆمەڵگاکەشمان ئەبین لە داهاتوو. هەمیشە سەرکەوتوو بن. مامۆستا پلانتان چیە بۆی کارەکانتان زیاتر بەرەو پێش بەرن و کارەکانتان باشتر بکەن و خاوەن پێداویستیکی تایبەتی زیاتر؟ بتوانێت سوود لەو پلاتفۆرمە وەربگرێت؟ خودی پلاتفۆرمەکە ئێمە وتمان پێویستمان بە سەرەتا هەموو شتێک پێویستی بە بڵاوکردنەوەیە، ئایا ڕێگەکانی بڵاوکردنەوە چین؟ ئایا ناوەندی زانکۆیە؟ ئایا ناوەندەکانی خوێندنە؟ ئایا ناوەندە هۆشیاریەکانە؟ ناوەندە خێزانیەکانە؟ بەڵام ئێوە لەوانەیە ڕاگەیاندنەکان باشترین شوێن بن لەگەڵ social media چونکە سەرەتا و تایبەتتر بۆ کەسانی خاوەن پێداویستی تایبەتی خێزانەکانن. کەناڵە ڕاگەیاندنەکانی وە خێزان هۆشیارەکاتەوە. social media زۆرترین خێزانەکان بەکاریەن. ئێمە تا نەتوانین قەناعەتێکی وا دروست کەین لای خێزانەکان، قەناعەتێکی وا دروست کەین لای تاکی خاوەن پێداویستی. سەرەتا خێزان، با نەچینە قوتابخانە زانکۆ، سەرەتا تا نەتوانین ئەو قەناعەتە دروست کەین، ئێمە نمونەیەکی وا، وزەیەکی وایان پێ پیشان بیەین، بڵێین ئێمەش ئەو شتانەمان کردووە، ئەمانەوێت ئەو گەنجانەی ئێوە، مناڵەکانی ئێوە بێن لەگەڵ ئێمە کار کەن بۆ خزمەت، بۆی فێر بن، بۆ لە داهاتووا پێویستیان خۆیان بتوان پێویستی خۆیان دابین کەن، لە داهاتووا بتوان خزمەت بە خۆیان و کۆمەڵگاکەش کەن. ئەو کات ئێمە هیچ شتێک ناتوانین. بۆیە سەرەتا وەک وتمان هۆشیاری زۆر زۆر گرنگە. پێویست دەکات تاک هۆشیار بکرێتەوە ئینجا ئەتوانێت بێت بۆ لای ئێمە و بەشدار بێت. چونکە ناتوانم من بە زۆر قەناعەت بە کەس کەم. پێویست دەکات بە نموونەی ڕاستەقینە، بە نموونەی سەرکەوتن، بە نموونەی بەشداریکردنی خۆمان، و بە نموونەی کۆرسی تایبەت چەند لەوانەیە من لە سەرەتا دە خاوەن پێداویستیم دەست کەوێت کە بەشداری کۆرسەکان بن بەڵام feedback ی ئەو کەسانە ئەبێ بە وزەیەک 100 کەسی تر ڕاکێشە 200 کەسی تر ڕاکێشە بۆیە سەرەتا ئەبێ ئەو وزانە سەرەتا ئەو شتانە هۆشیارەکە بڵاو کەیتەوە بتوانی کۆمەڵەیەکی باش بێنیت بۆ لای خۆت ئینجا دووبارە. دەستان کردووە بە بڵاو کردنەوەی هۆشیاریە؟ هۆشیارە بەڵێ ئێمە چالاکیمان هەیە لە گروپی بەختەوەری بۆ وتمان ئێمە کۆمەڵگاکەمان بەشێکە لە گروپی بەختەوەری ئێمە ئەم شتە زنجیرەیە نابێت لێک بپچڕێن سەرەتا کۆمەڵگاکەمان پێویستی بە هۆشیاریەکی تەواوە، تاک پێویستی بە هۆشیاریە، خێزان پێویستی بە هۆشیاریە، قوتابخانەکان کە ئەو هەموو منداڵەی لێی پێویستی بە هۆشیاریە، زانکۆکانمان پێویستیان بە هۆشیاریە و زانکۆکانیش ئەتوانن. چوونەتە هەموو ئەم شوێنانە کارەکانتان بەردەوام بێ؟ بەڵێ ئێمە لە یەک نمونەی ئەمەش لەوانەیە تۆزێ هەر لەسەر بەختەوەری گروپ ئێمە لە ڤیستیڤاڵی هەناری هەڵەبجە کە زۆرترین کەس لەوێ هاتنە ئەوێ لە نزیک 100,000 کەسێک سەردانی ئەو ڤیستیڤاڵان کرد لە ماوەی دوو ڕۆژە ئێمە توانیمان نزیکەی 100 خێزان ببینین مامۆستا مناڵ گەورە هەموویان بە ڕوویەکی خۆش ئێمە هۆشیاریمان پێیان کە کەسانی خاوەن پێداویستی تایبەت کێن، ئێمە کێین، لە ئێستا ئێمە چیەکەین و ئامانجمان چییە. بەردەوام ئێمە هۆشیارانە بڵاوەکەین هەم لە social media کان و هەم لە ڕێگەی ئەوەی کە بڕۆینە هەر شوێنێک ئێمە مانەوێ خۆمان زۆرترین بخەینە بەرچاوی کەسەکان. ئێمە ئەمانەوێ پیشانی بین کە خاوەن پێداویستین. من پێشتر کە مناڵێک بووم ڕاستەکەی زۆرم پێ ناخۆشە کە پێم بڵێ کەمئەندام خاوەن پێداویستی یا قسەیەکم پێ بڵێ، بەڵام ئێستا زۆر ئاسە حەزەکەم خەڵک پێم بڵێ خاوەن پێداویستی، حەزەکەم خەڵک پێم بڵێ کەمئەندامە، چونکە ئەبێ بوترێ. کە ئەو قسەیە وترا لەوانەیە کەسێک خاوەن پێداویستیم بینێ بڵێم بۆچی بەو شێوازە مامەڵە لەگەڵ تۆ ئەکەم، بۆچی بەو شێوازە قسە لەگەڵ تۆ ئەکەم، من بۆی ڕوون نەکەمەوە. چونکە من لەو قۆناغە تێپەڕیوم پێویستەکان من ڕوونکردنەوەی بیەمێ لەوانەیە من باشتر بتوانم لە تۆ ڕوونکردنەوەی بیەم بۆ کەسە و وزەیەکی زیاتری پێ ببەخشم و پلانیشمان هەیە بڕۆینە قوتابخانەکانیش چونکە خۆت دەزانی مناڵ چۆن یانی تۆ سەرەتا بێت بەو شە فێر بکرێت و و قوتابخانە لە هەم لە سلێمانی هەم لە هەڵەبجە لە هەر شوێنێک بێت لە داهاتووە ڕاستکی ڤیستیڤاڵ و شتێ بەڵام ئێستا ناتوانم باسی کەم چونکە لە پلانەیە بەشدارێکم کە زۆرترین قوتابخانەکان لەوانەیە تیا بەشدار ئێمە سیمیناری تایبەت بە خۆمانمان هەبێ. زۆر باشە مامۆستا بەختەوەر با بێینە سەر گرفتەکانی کەسانی خاوەن پێداویستی تایبەت لە شوێنە گشتیەکاندا تا چەند لە شوێنە گشتیەکاندا ئاسانکاری کراوە بۆ کەسانێک کە خاوەن پێداویستی تایبەتن؟ ئەو شەڕە بڵێن سوپاس بۆ خوا شتەکان زۆر گۆڕاوە لە چاو پێشتر ڕاستی ئاستەنگ زۆر هەبووە لەوانەیە بڵێین بە ڕێژەی 30% کەم بۆتەوە تا ئێستا یانی لە چاو 2005 دە تا ئێستا یانی ئێمە وڵات زۆر پێشکەوتووە شارەکانمان زۆر پێشکەوتووە تەک یانی تەکنەلۆجیا تا ڕادەیەکی زۆر باش پێشکەوتووە بەڵام ئەمە تا ڕادەیەک دەبێ بڵێین بە هیواین باش بێ و تا ڕادەیەکیش بەداخەوەین و هیوادارین هەم کەناڵ ڕاگەیاندنەکەی ئێوە کە ئێمە سوپاستان ئەکەین کە گرنگی تایبەت بە کەسانی خاوەن پێداویستی تایبەت هەن و بانگێشتمان ئەکەن هۆشیاری ئەوە بڵاو بکرێتەوە لە هەر شوێنێکە هەر پڕۆژەیەک کرێت هەر کارێک کرێت جێگەی کەسانی خاوەن پێداویستی تایبەت بکرێتەوە و لۆگۆی تایبەت و دروشمی تایبەت بە کەسانی خاوەن پێداویستی تایبەت با لە چالاکیەکانا هەبن ئەگەر لۆگۆیەک بێ ئەگەر هێمایەکیش بێ و شوێنە گشتیەکان تا ڕادەی 30% وەکو وتم لەوانەیە ئاسانکاری هەبێ بەڵام پێویستیان بە باشتر بوونە ئەویش دووبارە و دووبارە پێویستی بە هۆشیاری و و پێویستی بە لایەنی حکومەتیشە کە ئیسپاتی کات یانی حکومەت ئەبێ ئیجبار ئەو شوێنانە ئیجبار کات کە ئەو کارانە بکەن ئەو شتانە. وە هەروەها پێویستی بە هۆشداری تاکیشە ڕوانوە کە زانین لە زۆربەی پارکەکانا کاتێک کە تۆ ئۆتۆمبێلەکەت ئەوەستێنی شوێنێکی تایبەت دانراوە بۆ کەسانێک کە خاوەن پێداویستی تایبەتن. بەڵام هەنێ جار هاوڵاتیان بێ گوێدانە خۆمان بەوەی کە تووشی ئەو ئەمە کێشەیە شوێنێکی بووین و تایبەتە تەسیرمان کردووە. لەبەرئەوەی کە نزیکە ئۆتۆمبێلەکەی لەویایە ئەوەستێنێ تووشی ئەو کەواتە کێشەیە بووین هۆشداری ڕاستەکەی. تاکیش لێرەیا زۆر گرنگە. هەر بە جدی یانی خۆ من سەیارەم پێ نیە بەس هاوڕێکەم کە سەیارەی پێ بوو ویستمان سەیارەکە بوەستێنین یەکێک تر لەو جێگەیە بووە هەموو شتێک هەستمان یانی زۆر بە دڵتەنگی کردووە لەوەیە ئایا ئەو کەسە منە هۆشیاری نیە ئەو لۆگۆیە بە گۆریە دانراوە لە سەر زەویەکە وێنەکە کێشراوە و بە هێمایەکیش دانراوە یانی برایانی هاتوچۆ وایان داناوە یانی ئەو کەسە ئیجازەیەکی سایەقی هەیە یان هەر شتێکی تری هەیە ئەو هەموو شتەی خوێندووە یانی گرنگی بەوە نەیاوە باوەڕکە یانی ئەگەر بشیوەستێنم لە شوێنێکی ترا ئەو هەستەم پێ نابەخشێ کە من مافم هەبێ و سەیارەکە لێ ڕابگریت. بەڵێ مامۆستا application ێکتان دروست کرد application ی ئاماژە. بەڵێ. ئەگەر باسێکی application ی ئاماژە بکەین و ئێستا چۆن بەکار ئەهێنرێت و تا چەند application ی ئاماژە سوودی لێ بینراوە لەلایەن خاوەن پێداویستی تایبەتەوە؟ ئاماژە زۆر سوپاس کە لێرەش کوردسات هاوکارمان بوو جاری پێشووتمان کاک بەرزانوان هەموویان یانی لێرە سوپاسی کوردسات دەکەین کە دەستگیرۆمان بوو بۆ دەست پێکردنی شتەکە. ئاماژە یەکەمین فەرەنگی وێنەی ڤیدیۆیی زمانی ئاماژەی کوردیە. ئێمە ئەڵێین خاوەن پێداویستە تایبەتەکان چۆن سوودی لێ بینن، خاوەن پێداویستی نابیست. هەموو تاکێک، هەموو کەسێک لەم کۆمەڵگایە توانێ سوود لەو application ە ببینێ. بۆی فێری زمانی ئاماژە بێ، زمانی ئاماژەی کوردی. بۆی بتوانێ بە شێوازێکی دروست لەگەڵ نابیستانە مامەڵە بکات. ئێستا من هەنێ هیما بۆ خۆم فێر بووم مەسەلەن ئەمە ڕەنگی سپییە، ئەمە ڕەنگی شینە، ئەمە ڕەنگی ڕەشە، مەسەلەن ئەمە دایکە بەو شێوازە. ئەمانە کۆمەڵێک هێمان تۆ لە کەسێکی خاوەن پێداویستی نابیستە مامەڵەی پێ بکەی، گفتوگۆی پێ بکەیت، ئەو کاتە هەستێکی جیاوازی لا دروست دەبێت، هیوایەکی پێ بەخشێ کە ئەم کە ئەمە لە زمانەکەی منە زانێت. لەوانەیە بۆ ئێمە زۆر ڕووبەڕوویەوە نەبینەوە، بەڵام لە بنکەیەکی پۆلیسا کۆمەڵێک کەسی تایبەتمەند هەبێ، لە نەخۆشخانەیەکا کۆمەڵێک کەسی تایبەتمەند هەبێ. بەدەمەوە هاتن چۆن بووە؟ چۆن کار کراوە؟ بە جدی خەڵک زۆر زۆر پێشوازیان لێ کردووە، ئێمە social media شمان هەیە، بەردەوام نامەشیان نارد تا بڵاومان کردەوە، چونکە کاتی ویست، ئێستا سوپاس بۆ خوا لە پلاتفۆرمەکان لە ئەندرۆ لە Play Store لە App Store بەردەستە بۆ ئایفۆن و ئەندرۆید بۆ مۆبایل ئەوانەی کە ئەندرۆیدن و لە وێبیش بەردەستە هەموو کەسێک ئەتوانێت بەکاری بێنەوە ئینشاڵا ئێمەش نەوەستاین لە کارکردن بۆی زۆرترین داتا بخەینە لە تیمەکەمان لە ئاماژە کە تیمێکی هەشت کەسین ئێمە کارەکەین بەردەوام بۆی بتوانین زۆرترین داتا و زۆرترین خزمەت کەین بە کۆمەڵگاکەمان. چی ئەکرێ بۆ نابینایان؟ ئەمە بۆ نابیستان بوو ئەی بۆ نابینایان؟ ئەم ماوەی پێشوو لە ڤیستیڤاڵی بێت خۆتان سپۆنسەری میدیایی بوون. ئێمە هەر ئەو شتێک کە باسمان کرد ئێمە سیمینارێکمان هەبوو بە ناوی هەر لە چالاکی کۆمەڵگەی تەکنەلۆژیای خاوەن پێداویستی تایبەت بوو بە ناوی ئەوەی ئێمە چۆن کەلێنەکان پڕکەینەوە بۆ ئەوەی بگەین بە inclusion یانی چۆن ئێمە کەسانی خاوەن پێداویستی تایبەت بێنینە ناوەوە ئەوە سیمینارەکەمان بوو و ئێمە خۆشمان لە هاکاسولی بەشدار بووین لەگەڵ کاک جیادی هاوڕێم کە خۆی خاوەن بیرۆکە بوو دانانی کیبۆردێکی برایڵی کوردی من تەنها وەکو بیرۆکەیەک لەگەڵی بووم developer ێک برایڵی کوردی کە زمانی تایبەت بە نابینایانە لە شەش خانە پێک یەت، ئێمە ئەو توانیمان ئەو کیبۆردە لە ماوەی 48 سەعاتە کە تیمێکی سێ کەسی بوون دوو کەسی خاوەن پێداویستی تایبەت بوون بە شانازیەوە و خاتوونێکیشمان لەگەڵ بوو بە سێ کەس و توانیمان لە ماوەی 48 سەعاتە پڕۆژەکەمان جێبەجێ بکەین و سوپاس بۆ خوا توانیمان پلەی دووەم بەدەست بێنین لە ڤیستیڤاڵی بێت بەو ئێمە تەنها ئامانجمان ئەو بوو کە کەسانی خاوەن پێداویستی توانایان هەیە ئەتوانین لە ماوەی کەما ئێمە هەموو شتە بکەین کە ئێوە لەوانەیە وتبێتیان تەنانەت هەنێک تووشی هەنێ مەوقیف بووینەوە لە هەنێک لە بەشداربووان دوو سێ بەشداربوویەک بە پێکەنینەوە سێ شتەکەیان نەکرد چونکە خۆشمان پێکەنینمان نات چونکە پێمان تەواو ناکرێ بەڵام ئێمە ئەنجاممان هات چونکە ئامانجمان هەبوو ئامانجێکی ڕاستەقینەمان هەبوو توانیمان لە ماوەی 48 سەعاتا پڕۆژەکە دروست کەین و پلەی دووەم بەدەست بێنین ئینشاڵڵا لە داهاتووە بە تەواوەتی نمونەی ئیشەکە بین چونکە لە ماوەی 48 سەعاتە ئێمە توانیمان پڕۆژەکە جێبەجێ کەین لە داهاتووە ئینشاڵڵا کە پڕۆژە بە تەواوەتی بڵاو بوو ئینشاڵڵا بۆ هەموو کەسێک تا ئێستا بڵاو نەبۆتەوە. پڕۆژەکە لە ماوەی 48 سەعاتا بوو. باشە. ئەبێ کیبۆردێکی برایڵ دروست کەی کە بە شێوازی چۆن ئەڵێی DualShock لە شێوازی console ێکا بێ ئەوەش تۆزێک کاتی وێ زیاتر بەس ئێمە بە 48 سەعات prototype مان تەقدیم کرد و توانیمان پڕۆژەکە بە کرداری جێبەجێ بکەین. تا چەند گرنگیتان داوە بە تێبینی ئەو کەسانەی کە خاوەن پێداویستی تایبەتن لەسەر پلاتفۆرمەکە کە تێبینیەکیان هەبووبێت؟ ئێمە بەردەوام ئێمە ئەو کاتە ئەچین چین بە چینی خاوەن پێداویستی تایبەتەکان ئایا نابینایان ئێوە چ جۆرە کۆرسێکتان پێویستە؟ خۆ زانین خودی نابینا پێویستە کۆرسی دەنگین بێت. بەڵێ. نابیستان لەوانەیە کەمێک کاتی زیاتری بێ بە کۆرسێ دروست کەی گەر بە زمانی ئاماژە نەڕوونکردنەوە بیت. لەوانەیە بە نووسین هەنێکیان توانای خوێندنەوەیان هەبێ ئەوە تێبگەن. بۆیە پێویستەکا زۆر تایبەتمەند بی و زۆربەی زۆری خاوەن پێداویستە تایبەتەکان کێشەیان نابێ لەوەی کە لە بیستن و لە بینین لەوانەیە کێشەیان نەبێ بەڵام ئیتر تۆ بێت گرنگی بە هەموو چینە هەموو تا هەموو جۆرەکانی خاوەن پێداویستی بی لەناو پلاتفۆرمەکەتا ئەو کاتە بەش جیا ئەکرێتەوە مەسەلەن بۆ نابینایان بەم شێوازە بۆ نابیستان بەم شێوازە. زۆر باشە. بە گشتی پلانتان چییە؟ کارەکانتان بەرەو پێش بەرن؟ پلانمان زۆر. داوای چی لە خاوەن پێداویستی تایبەت دەکەن تا کارەکانی ئێوە باشتر بە هەموو خاوەن پێداویستی تایبەتەکان بگات؟ ئەمانەوێ یەک شت بڵێین لە ڕێگەی کەناڵەکەتانەوە، با دوو شتیش بڵێین لە ڕێگەی کەناڵەکەتان، یەکەم داوا لە هەموو خاوەن پێداویستی تایبەت دەکەین کە گوێویست گوێبیستمان لێرە، تکایە ئەو هەوڵانەی کە ئێمە ئەیین و ئەو هەوڵانەی کە کەسانی پێشتریش یاویانە ئەوانە ببن بە هۆکارێک کە ئێمە بێینە پێشەوە، تکایە ئەو هەوڵانەی کە ئێمە ئێستا ئەم هەوڵانەی کە ئێستا ئێمە کاری لەسەر ئێمە هەوڵەین، تکایە ئێوەش وەرن بەدەممان و بەشدار بن. دڵنیابن بە بینینی ئێوە لە چالاکیەکانا ئەگەر ئێوە ببن بەوەی کە لە ئێمەش ببەنەوە و ئەوە زۆر زۆر دڵخۆشکەرە بێ بۆ ئێمە. دیاری کراوە لە چ پارێزگایەک بەشداری کردنتان و بە دەمەوە هاتنی خاوەن پێداویستیەکان زیاتر بێت لە شوێنێک کەمتر بێت؟ ئێمە ئامانجمان کۆمەڵگەی کوردیە یانی لە هەر شوێنێکی دنیا بێ کورد بێت خاوەن پێداویستی بێت هەر تاکێکی ئەم کۆمەڵگە بێ ئێمە ئامانجمان خزمەتە بەس کورد بێ ئێمە چونکە یەکەم یەکەم و یەکەم تاکە ئامانجمان خزمەتی کۆمەڵگەی کوردی و کۆمەڵگاکەمان بەرەو پێشەوە بکەن کۆمەڵگەیەکی جیهان چۆن هەموو تاکێک خەون ئەبینێ بۆی کە کۆمەڵگاکەی بەرەو پێشەوە ببا ئێمەش وەکو خاوەن پێداویستە تایبەتەکان چۆن ئامانجمان خزمەتی خۆمانە وەکو خاوەن پێداویستی و خزمەتی کۆمەڵگە خاوەن پێداویستیە ئامانجمان خزمەتی کۆمەڵ گشت کۆمەڵگەی گشتی کوردیە کە بانگێشتیان بکەین و کە هەوڵ بەین کە کۆمەڵگاکەمان بەرەو پێشەوە ببەین و ڕوویەکی جوانتر بەین بە جیهان کە کۆمەڵگەی کوردیش گرنگی زۆری یا بە کەسانی خاوەن پێداویستی تایبەت و خاوەن پێداویستی تایبەتەکان خۆشیان گرنگی بە خاوەن پێداویستی تایبەتەکان ئەیەن کە ئەوەش خاڵێکی زۆر بڵێم جەوهەریە بۆ ئێمە نازانم وایە بینین مامۆستا. خۆمان گرنگی بە خۆمان بەین. مامۆستا بەردەوامی لە داهێنانەکان بەردەوامی لە دروستکردنی ئەپ و و هەموو ئەو شتانەی کە خزمەت بە لە ڕێی تەکنەلۆژیاوە خزمەت بە خاوەن پێداویستی تایبەت ئەگەیەنێت هیچ مژدەیەکت پێیە کە شتێک لە خەیاڵتا هەبێت بتەوێت پلانی بۆ دابنێیت و کاری لەسەر بکەیت؟ وەکو وتم ئێمە زۆرترین کەس بانگ کەین بۆ ئەوەی هاوکارمان بن ئێمە پلانمان زۆر زۆرە ئێمە یانی فیکرەمان زۆر زۆرە داواکەیت لە هەموو کەسێک هەر کەسێک لە زانکۆکان کە خوێندکاری بەشی کۆمپیوتەرە هەر کەسێک کە تەخەروج ئەکات تکایە ئەگەر ئەتوانن پەیوەندیمان پێوە بکەن ئێمە social media مان هەیە هەر شتێکمان هەیە پەیوەندیمان پێوە بکەن بۆ ئەوەی کە بتوانن زۆرترین پڕۆژە پێشکەش ڕەسانی خاوەن پێداویستی بکەن هەموو مرۆڤێک لە ژیانا کاتێکی تایبەتی هەیە ئێمە بۆ ئەڵێن زۆرترین کەس بێنە ناوە ئێمە ئەوە نیە تەنها بڵێن خودی خۆمان ئەبێ هەموو شتێ بکەین ئێمە ئەبێ وا بکەین هەموو کەس هەموو کەسەکان هاوکارمان بۆ هەموو شتەکان بکەین یانی کۆمەڵێک کەس گروپێک چەنەها کەس بێن هاوکارمان بن ئینجا ئەتوانین ئێمە ئەو شتە بکەین داوا لە خوێندکارانی بەتایبەت لە خوێندکارانی قۆناغی چوارەم ئەکەین تکایە هی زانکۆکان بەشی کۆمپیوتەر بەتایبەت هەر بەشێکی تر ئەگەر هاوکاری ئێمەیان پێویستە بیرۆکەیەکیان لە ئێمە پێویستە ئێمە چەنەها بیرۆکەمان هەیە چەنەها شتمان ئامانجمان هەیە لەوانەیە ئێمە کاتمان نەبێ بۆ تەواوەتی هەموو شتێ بکەین لەوانەیە ئێمە 10% کارەکانمان پێ تەواو بکرێ بۆیە پێویستمان بە هاوکاری ئەوانە بۆ ئەوەی بتوانین بە تەواوەتی بە ئامانجەکەمان بگەین پێویستمان بە بە ئێوەیە بە گەنجانی ئەم کۆمەڵگایە کە چ لە فیستیڤاڵە گەورەکانە بەشدارەکەن کە داهێنانەکەن کە توانایەکی زۆر باشیان لە هەموو بوارە جیاوازەکانی تەکنەلۆژیا لە بواری هۆشیاری لە هەموو بوارەکە پێویستمان بە تاکە ئێمە. تکایە گەر توانن بێنە پێشەوە هاوکارمان بن لە چالاکیەکانمان و ئێمەش هەرچیمان پێ بکرێ هاوکاریان ئەبین بۆ ئەوەی بتوانین زۆرترین خزمەت بکەین. زۆر باشە ئێمە هیوای سەرکەوتن بۆ زۆر زۆر کۆمەڵگاکەتان سوپاس. ئەخوازین یاخوا هیوادارین سەلامەت بن. هەمیشە لەو کارانەتان بەرەو پێشەوە زۆر بچن زۆر و پەرەی سوپاستان زیاتری ئەکەم. پێ بەن. زۆر یاخوا سوپاس بۆ سەلامەت بن. ئامادە خۆشحاڵ بوونت. بووین بۆ ئێمەش. بەشداری زۆر کردنت سوپاس. مامۆستا بەختەوەر بارزان مامۆستای زانکۆ لە هەمان کاتدا داهێنەر و دروستکەری زۆر سوپاس. ئەپلیکەیشن زۆر زۆر تایبەت بە سوپاس. ئێمە زۆر خاوەن خۆشحاڵ پێداویستی بووین. زۆر تایبەت. سوپاس. سوپاستان ئەکەم.